دەچینە سۆران هاوکارمان کەلسوممان لەگەڵا کەلسوم جلوبەرگێکی زۆر جوان و کولتوریت لە بەرە پیرۆزبایی لێ دەکەم سڵاتانە بێ ئێوارەتان باش بێ پێمان بڵێ ڕەوشی سۆران بەگشتی چۆنە ئایا سۆران لەگەڵەوەی لەبەرەوەی کە ناوچەیەکی ئێجگار فێنکترە لە چاو ئێمە لە چاو شوێنی ئێمە و شوێنەکانی دیکەی کوردستان و عێراق پێم وایە زووتر پاییز دێت لەوێ ڕەوشی سۆران چۆنە بەڵێ ئاهورا ئێوارەتان باش بێگومان منیش لە یەکێک لە چایخانەکانی نێو سەنتەری شاری سۆرانم کە چایخانەی کەلتوری سۆرانی پێدەوترێ ماوەی زیاتر لە دو ساڵە ئەو چایخانەیە لێرە کراوەتەوە ئەمەوێ وەڵامی پرسیارەکەت بدەمەوە بێگومان سۆران بەو پێیکە ناوچەیەکی شاخاویە دەمێکە وەرزی پاییز لێرە دەستی پێکردووە چەند ڕۆژێکە پاییز لە دەڤەری سۆران خۆی نمایش کردووە بەوەی کە لێرە باران باری و کەشوهەواکەش بە شێوێکی زۆر باش فێنک بووە خەڵکیش بە شێوێکی بەرچاو هاتوونەتە دەرەوە و لەو وەرزەدا ئەیانەوێ کاتەکانی خۆیان بەسەر ببن کە ئیدی دوای ئەوەی کە گەرمایەکی زۆریان بەڕێکرێ ئەیانەوێ لەو کاتە فێنکانەدا ڕۆژانە ژیانی ئاسایی خۆیان بکەن وە کاتە خۆشەکانی خۆیان بەسەر ببن چایخانەی کەلتوری سۆران بێگومان وەک باسم کرد زیاتر لە دو ساڵە لێرە کراوەتەوە ئەو چایخانەیە شاعیران هونەرمەندان خەڵکی ئاسایی بەتەمەنەکان گەنجەکان هەموو کەسێک دێتە ئێرە هەموو ئەو پێداویستیانەی کە لێرەشدا هەنا ئامێر و کەلوپەلی کۆنی کوردەوارینە لە وێنەکان بگرە لە پێخەفا بالیفا چوزانم هەموو شتێکی تێدا ئەوەی بتەوێت لەو چایخانەیە ئەتوانی ببینی هەر کەسێک کە سەردانی ئێرە ئەکات تا موچێژێکی تایبەتی لەو چایخانەیە وەرەگرێوێ ڕای ئەوەی کە چایەکی شیرین و تێڕەنگ و بەتامیش نۆشەکە من لەگەڵ سەرپەرشتیاری ئەو چایخانەیە قسەکەم ئەم کاتت باش ئەم کاتت باش سەرەتا بە نایخوای گەورە لە خێراتنی سەتەلایتی کوردستان تیڤی دەکەین بۆچی ناوی چایخانەکەت ناوە چایخانەی کەلتوری سۆران یەکەم جار ئەوەمان پێ بڵێ بەڵێ لەبەرەوە بە ناوی چایخانەی کەلتوری سۆرانە زیاتر بۆ ئاشنابوونی کەلتوریەکانی شتە کۆنەکانی باو باپیران بە چینی نوێ و زیلی نوێ باتابابرێن پێبناسیێنی پێشوازی خەڵک لەو چایخانەیە چۆنە بێگومان چایخانە چی جیاوازە کەلوپەل ئامێر خەڵکێک ئەگەر چاش نەخواتەوە لێرە بێگومان دێ سەیری ئەو ئامێر و پێداویستی کۆنانەی کوردەواریەکە بەڵێ وەڵا چێژەشی باش لێ دەبینن زیاتر ئەوگە چاش نەخۆنەوە چێژ لەو وێنە و لە شتە کۆنەکان وەکو بابین مۆزەخانە شوایە هەنەکەر چایخانە ئامێر و پێداویستیانت لەکوێ پەیدا کردوون بە تایبەتی کابینین مێژوو هەندێکیان چەندین ساڵ بەر لە ئێستا بەڵێ وەڵاهی نازام تاکرد بەڵام زۆر کۆن و برادران خەڵک وەڵا زیاتر هینایان دەسوسایان خۆش ئینشاڵا بە هیواوی زیاتریش پەرە پێ بدەین و لەمان بینیشتە کۆنەکان دەستان خۆش ئێمەش هیوای ئەومان هەیە کە سەرکەوتو بن لە کارەکانتان بێگومان ئاهورا لێرە وەک باسمان کرد هونەرمەندان گۆرانی بێژان لێرەن کاکا ئەو کاتت باش هەموو کاتت باش بە خێروێت سەرچاو تۆ یەکێکی لەوانی کە بە بەردەوامی شەوانە من لە فەیسبوک ئەدبینم لێرە لایڤەکەیتەوە و بەردەوام لێرەی لەو چایخانەیە چێت چێژێکت پێبەخشێ هاتنت بۆ ئەو چایخانەیە بەڵێ ئەو چایخانەیە بەڕاستی جێگایەکی کەلتوریە جێگایەکی فۆلکلۆرە ئێمەش وەکو کاری هونەری میلیەکان زیاتر ڕووەکەینە ئێرە وەکو شاعیران هونەرمەندان مامۆستایان زۆر لەو کەسە ڕۆشنبیرەکان ڕووەکەنە ئێرە و ئێرە بۆت بەڕاستی ئێرە ئەتوانم بڵێم دووهەم ماڵە بۆ ئێمە لێرە ئەڵێن خاڵە سەروەر دەنجی زۆر خۆشە لاسایی هونەرمەندی کۆچ کردو محەممەدی مامەلێ و ڕەسەنەکانە کاتەوە وایە؟ وڵی بەڵێ من تەبعاەن حرمەتم بۆ هونەرمەندە گەورانە هەیە ئێمە هەموو کات لە ڕێچکەی ئەوانەوە فێری گۆرانی بووین و ڕێچکەی ئەوانی شمان زیاتر گرتووە شتە فۆلکلۆرەکانی ژەڵێن ئێمە ئێستا چیمان پێشکەشەکەی بە ئێمە و بە بینەرانی کوردستانی گۆرانیەکی فۆلکلۆرتان پێشکەشەکە بێگومان وەک باسم کرد گۆرانی بێشان بە بەردەوامی لێرە ئامادەیان بەڵێ ئای لە خاڵانی ئایوەی لە لێوانی ئای لە خاڵانی ئایوەی لە لێوانی ئایوەی لەو پەلکانەی تێخاتنێ ئەو شانی ئایوەی لەو پەلکانەی تێخاتنێ ئەو شانی بە قوربانێت بم ئەی چاو قەوی قاوی
با قربانیت بم های چاقوی قوی لخوان طلابا های بیوشن کوی ای ویل خالانی وی ویل لیوانی ای ویل خالانی وی ویل لیوانی ای ویل و پلکانی دی خاتن یوشانی ای ویل و پلکانی دی خاتن یوشانی شوقي زراكد هيدا يلا جنوم شوقي زراكد هيدا يلا جنوم يا زيل يا بريم هاي بشو دابرم يا زيل يا بريم هاي بشو دابرم اي ويلا خالاني وي ويلا ليواني اي ويلا خالاني وي ويلا ليواني اي ويلا وكذانا دخاتني وشاني اي ويلا وصلفانا دخاتني وشاني ورسفاس دنگيتي خوش دستت خوش سر كوتوبي بيگو من اهورم هنرمند رزگار مصطفاش که یه چکل هنرمندکانی ده وری سورانه لیره اما وی اوشتیک من پیش کشم که که رزگارم کرده بخیر بین سرسان کرشم خانزو ده چای خانه کلتوری سورانید ببردوامی دیتی ایره؟ بخدا بله اواران زور دیمیره شوانیش دیم چکل چای خانه چی کلتوری ها وابزانم لگه شارکات چی وای بلام لسوران وابزانم یکم کلتوری اوها زاروجانه بردوام سردانیانه که این طیبت هم خلکان دیتیره خلشی هنرمند خلشی روشنبیر خلشی شاعر هم لیر خرده بینو ایواران تو چی من پیش کشکی؟ والا با کیفی دو کسو شته چی خوش به لگل استا بگونزه؟ خدسا بونه گریم لنا خواهم فرمیش چی ساوم نسرم بونه گریم لنا خواهم فرمیش چی ساوم نسرم مراقی که لدل ما بی تو ناجیم هتا مردین مراقی که لدل ما بی تو ناجیم هتا مردین شوان بجوید دا چر باندیم نیوه شوان دا دخواندیم شوان بجوید دا چر باندیم نیوه شوان دا دخواندیم لگل گرمینا سایم بستا لک بام دتی واندیم لگل گرمینا سایم بستا لک بام دتی واندیم تو شر دروی بحر منی تو شر دروی بحر منی گریه دلیم بزوش در بی دور با کتای من اخل سرت شیرین تر بی شیرین تر بی امان آخای دست خوش خوش به دستت خوش به دمت خوش به دنگه چی خوش نازانم اگر سیری چایکی هن بکنی اهورا اما به من لیره و رخنیک لو چایخانه بگرم اگر سرپرشتیاری چایخانه که اگر ایمه به چایکی هن لسر خلوزنی وایا کواور بزانم بوچی چایخانه کلتوری ابه چای لسر خلوز بداتا کریاره کانی ونیا یعنی اوانی کلیره آماده نم کلسوم لوانه ما بس یعنی جنگ فارزی بید نه انا در بسیم بیرم اگر لدنی بابا شده بلو بخلوزی لبر زی کشمان هنده اوانی بابیم فراوانی لیسر خلوزی دابنی لبر بله پیش کشکاره که من آهورا علی ما بس یعنی لوانه جنگ فارزی بید نه انا در بسیم بیرم وایا بله والا زیادریش لبره وی بلا پچنه اگه دالی و شکیه اگه ما بس من اوشته بیم بلا هم زیکه من نسکیه و لوجینگ ایخ بطایبت لوجوریش تسکه با خلوز نبی باشه دستان خوش اهورا اگر بشه چی تری او چای خانه نشانی ایوه بدم اگر وی نگره کم هاو کارم بی لیره بگو من اما بشه چی تره سندین یاری لیره انزام دری للان اوانی که سردانی ایره اکن وگ باسیشم کرده سرطادم
لیره همو پدایستکان کلوپلکان فولکلورین و گورانی فولکلوریکان و رسنکانیش لیره با آماده بوان و با اوانی که دین ایره پخش اکره و که بینن استاو آمیران همویان میجویان اگره تو با چندین سال لموبر کلا کونه وللان بابو باپیرانی ایما کاری زور زور گوریان پیکرا و کتی آمیری زور زور سادشن و همویان پارز رونو چایخانه کلتوری سورانیش بگومان یچی کلو چایخانانی که حولی داو او آمیرو او پیداوستیا فولکلوریانا لیرا بپارزد روشانه خلقه چی زور لا دفری سوران سردانی او چایخانه اکن به مبستی اوی که کاتیک بخوان ترخانه کن پشو ادن لهمان کرده چای چی شیرین و بطامیش لو چایخانه دا نوشده کن بله کلسوم لسوران لگل من بوی گلگ گلگ سپاس استکانتان خوش به براسی اوارکتان جوانتر و رنگین تر کردین.